بێ ئومێدی بۆ بەدەست بکۆڵێت باڵە کێشێ بە کۆمەڵگایە بریتیە لە ڕاگەیاندن، تەلەڤیزۆن، ڕادیۆ، سەتەلایت، ئەنتەرنێت، وایفی بە هەموویەوە، سۆشیال میدیا بە هەموویەوە هۆکارە بۆ بێ ئومێد بوونی جەنابت. تۆ گەنجێکی مەسەلەن ئەچیتە ناو گروپێکەوە لە تیلیگرام هەر خۆی ناوی فشقیات ئێ فشقیات جدیاتی تیایە تیا نییە سەرەکەی لە ناو گروپێ ئەڵێ چی نەفەرێک نەنووسێ ڕەنگە هیچ شادەشی نەبێ ئەڵێ چی عەقڵ ئێستەم ئەو جابوایە بە حەیاتی نەمەخوێند تۆ سارد دەبیتەوە بێ ئومێد دەبی لەو لاوەیەکێکی تر ئەنووسێ چی ئەڵێ شەهادەم هەیە بەڵام شەهادە ڕسوایە عەقڵی ئێستەم ئەو بوایە بە حەیاتی قول و فلم ناخوێن سەرەکەی تۆش سارد دەبیتەوە لەو لاوە یەکێکی تر ئەڵێ چی من شەهادەشم نییە دە شەهادەدار کرێکارە لە بەردەستی منە تۆ بێ ئومێد دەبیت بۆیە ئەمەش خاڵێکی تر کە زۆر گرنگ و مویمە بە هەموومانەوە دەبێ ئیشی لەسەر بکەین و بەداخەوە ئەمە لە کۆمەڵگای خۆشمانە ئیشی لەسەر دەکرێت خەڵکێک کە خۆی فاشل بووە خەڵکێک کە خۆی دۆڕاو بووە خەڵکێک کە خۆی ڕەنگە سوودی بۆ نموونە مەسەلەن لە بڕوانامە و لە شەهادە و لە خوێندن نەبینیبێ، خەڵکێک لە لە ژیانا کەم تا زۆر نەیتوانیبێت هەنگاو بە هەنگاو قۆناغ بە قۆناغ بچێت پێشەوە، بەس ئەوە بەڵگە نییە لەسەرەوە کوڕە جوانەکەم کوڕێک بە تۆ ئەڵێ ئەو مامۆستایە بە حەیاتی دەرەجەی تیا نایە بەڵگە نییە لەسەرەوەی تۆ لە تۆیا وابی ها من مامۆستای وا بوو چوومەتە مەکتەبێ وتیان کاک بەختیار وتم ئا وتیان ئەو مامۆستایە بە حەیاتی حەفتای تیا نایە واش نەبوو دوایی 80 و 90 شم تیا هێنا لە دەرزەکەیا لای من وایان وت منیان زۆر ترسان یانی سەش لە بیرمە کە چوومە ئەو قوتابخانە وتیان ئەو مامۆستایە دەبێ مەمنون بی 65 حەفتا بێنی ئەگەر نا ویژدانی نییە بە حەیاتی نایەڵێ هەشتا و نەوەد لە وانەکەیا بێت هەشتا و نەوەد بێت ئەکەوێتە گومان هەر لە خۆی دێت دوو سێ جار تەسیحێکا بۆی دەرجەکەت کەم کاتەوە بەڵام دوای دەرکەوت شەرت نییە وابێت ئەمە بوختانێکی گەورەیە بۆ مامۆستا بەڕێزا کرێت و ئەوە بێئومێد بوونێکی تەلەبەکان بوو کە دەکرێت.